کاک هێرش لە کەرکوکەوە کاک هێرش سڵاوت لێبێ. سڵاوت لێبێ دادە گیان باشی؟ باشتر بۆ تۆ کاک هێرش تۆ سڵاو لە چۆنی؟ تۆش دادە گیان باشی؟ دەنگ و باست چۆنە؟ لەخوا بەزیادی. یاخوا باش بیت کاک لەخوا هێرش. بەزیادی دادە گیان. بە چۆ سەرقاڵی کاک هێرش؟ وەڵای کاسبی بازاڕی. کاسبی بازاڕی لەش ساغ بێت یاخوا. بە قوربانی بێت. سپاس بۆ تۆ کاک هێرش خۆت ئامادە کردووە بۆ جەژن؟ بەڵێ دادە گیان. بە نیازیت بچیت بۆ کوێ؟ وەڵا دادە گیان دەرناچین لە ماڵەوە بەس خۆمان ئامادە کردووە. ئانی میوانتان خۆتان بۆ هاتنی میوان ئامادە کردووە؟ بەڵێ بەڵێ خۆمان ئامادە کردووە بۆ هاتنی مێوان و تر چەرەزات و شتی پێویست بێ بۆ ماڵەوە شتانەمان دابین کردووە. ئەی دەستان خۆش بێت یاخوا کاک هێرش. بە قوربانی. ئێمەش وەکو ستافی پرۆگرامی پرس و بەخت بین بۆ ماڵتان. وەڵا لە خزمەتانم هەموو دادە. کارمەندان دێنم کاک هێرش. شتەکانتان بەشی هەموو کارمەندان ئەکات؟ پێ خۆشحاڵم گەورەمان ئەکەن. خۆتان گەورەن کاک هێرش گیان. ئامادەی بچین لای پرسیار؟ بەڵێ چاوەکەم. بەڵێ. یەکەمین قوتابخانەی کچان لە شاری سلێمانی کێ کردیەوە؟ حەپسەخانی نەقیب ئیبراهیم ئەحمەد، عادیلە خانم، مەستوورە خانم. حەپسەخانی نەقیب. حەپسەخانی نەقیب. دڵنیای کاک هێرش؟ ئەوەی ئەخیر خوا تۆبە. مەستوورە خانم. بەڵێ بەڵێ. مەستوورە خان وەرئەگرین. کاتت تەواو بوو کاک هێرش. بەڵێ بەڵێ ئەوەی مەستوورە ئەخیر. خان وەرئەگرین بەڵام بەداخەوە وەڵامەکەت هەڵە بوو حەپسەخانی نەقیب وەڵامی ڕاستە ئەچینە پەیوەندیەکی تر.